بەڕێز ئازاد نووری بەڕێوەبەری فەرمانگەی کاروباری هونەری لە دەستەی پاراستن و چاکردنی ژینگا بەڕێزیان لە ستۆدیۆ لەگەڵمان میوانە. کاک ئازاد بەخێراتی، سوپاس بۆ ئەوەی کە ئامادەی ئەمڕۆ جەنابتان لەو کۆنفرانسە بوون. بالەوە دەست پێ بکەم ئامانجتان لە بەستنی ئەم کۆنفرانسە چییە؟ ئەتانەوێت چی بگێنن؟ ئەتانەوێت چیمان پێ بڵێن بە هاوڵاتیان؟ چۆن ژینگا پارێزن؟ چۆن ئێمە بتوانین ئیدی لایلۆن و پلاستیک بەکار نەهێنین؟ بۆچی خراپە؟ پێشەچی بە ناوی خۆی گەورە میرەبان، سەرەتا من وەک ئازاد نووری هەوڵدا بە ڕێوەبەری فەرمانگەی کاروباری هونەری نادیبووێنێ دەستی پاراستنگا. ئەمڕۆ باسمانکە کۆمەڵێک چالاکی ئەنجام دراوە لە شاری هەولێر لەسەر بابەتە ژینگەیەکان. یەک دەوانە کۆمنیشی ڕۆژنامەوانی بوو لە ناو فەرمانگەی ژینگەی هەولێر بە سەرپەرشتی ژینگە پارێز مامۆستا عەبدوڕەحمان سەدیق و هەروەها کاک ئومێد خۆشناو پارێزگاری هەولێر بەڕێوە چوو. لە پاش ئەنجینێر لە قوتابخانەی فاخری مێرگ گەستۆری چالاکیەکی دەماوچاندنمان هەبوو لێبندران و هەر سوپاسی ئامادەبوونی بە ڕێزانمان کرد کە جەنابی ژینگە پارێز ئەندازی عەبدوڕەحمان سەدیق سەرۆکی دەستەی پارێزە حکوومەتی هەرێمی کوردستان و هەروەها جەنابی کاک ئومێد خۆشناو پارێزگاری هەولێر و هەروەها کاک نەبەست قایمقامی ناوەندی هەولێر و هەروەها هەموو ژینگە پارێزان کە ئەمڕۆ ئامادە بوون و هاوکارمان بوون لەم فیستیڤاڵدا، هەروەها پێشەنگێکی ڕیسایکلینی دووبارە بەکارهێنانەوەمان هەبوو لە ناو قوتابخانەی فاخری مێرگ گەستۆری لەلایەن خاتون سۆلین ئامادەکرابوو و هەروەها ئاخرمان لەگەڵ مامۆستا عەبدوڕەحمان سەرۆکی دەستی پارێزگاری بەشداریمان دەوەی ئێستا بابەتەکە باسی دەکەین لەو پانێڵی کە سەرۆکی دەستی بەشداری تێدا کرد لەسەر دووبارە لەسەر مەترسیەکانی لایلۆن بوو، پلاستیک و لایلۆن بوو. کەواتە لێرەوە کارەکە دەستیەکە ئەمانی باست کرد چالاکی بوو، ئەو بابەتە بۆچی ئەوەندە گرنگ بوو بەلاتانەوانێ؟ ئەمڕۆ گفتوگۆتان لەسەر کرد، ئەتانەوێت چی بکەن؟ بەرنامە و پرۆژەی داهاتوتان چییە؟ ئێمە ئەگەر تەماشای پلاستی بکەین، ئەوەی ڕووباس کرا لەناو فندقڕۆتانە لەناو کۆنفرانس جارێ پلاستیک مەبەستان چی و چییە بۆ ئەوەی تەواو ڕوون بێت لە هاوڵاتیان، بەتایبەت لای خانمان لە ماڵەوەیە، بەتایبەت بۆ خاوەن کارگەکان، دوکانەکان، ئەوانی کە فرۆشیارن لە دەرەوە. پلاستیک و لایلۆن هەر تەقریبەن مواد کیمیاییەکانن، تۆزێک ڕەق دەبیە نەرم دەبێت پێکاتەکانی لە ڕووی کیمیاییەوە تەفاعلاتەکان لەوانەیە موادەکانی هەندێک زیاتر بی نەرم دەچی یان توندتر دەچی. بەڵێ، ئەوەش بەخۆی مادەیەکی کیمیاییە و ئێمە هەموو دەزانین ئەو مادە کیمیاییەش دەگەیەک تەفاعلات دەکەن، وەشی تەفاعلاتیان کرد دەبێتەوە هۆی مەعنای بۆ نموە. ئێمە ئەگەر وەکو دەبینین لە ساڵەکەی شوێنەکەی ئەوڕۆ باس کرایە جیاوازی چی نامێن چیسی لایلۆن و لەگەر بێت و ئەوە چیسی لایلۆن کاغەز، ئەو چیزە لایلۆنانە ئێمە دەزانین کە تەفاعلات ڕوودەدات لە ڕووی کیمیاییەوە. ئەو تەفاعلاتانە وا دەکات معنای ئەو بگۆزێت و لۆ دەستەی بە شەرژ احتیممالە بێەوە چەندین نەخۆشی هۆکای نەخۆشی، بەڵام ئەوەی دی کە سروشتیە کاغەز ئەو تەفاعلاتانە ڕوونادات چکە بەخۆی لە تابیعەتدا پەیدا بووە. باش، ئێستا ئەتانەوێت چی بکەن؟ ئەتانەوێت چۆن هاوڵاتی هۆشیار بکەنەوە کە ئەمە خراپە؟ ئەمڕۆ پێم وابێ هەڵمەتێک شتان دەست پێ کردووە لە ماوەی ڕابردوشتا پرۆژەیەکە بوو، پرۆژەی دابەشکردنی زەرفی کاغەز بەسەر فرۆشیاران و دوکانداران و بەتایبەت نانەوەخان و سەموخانەکانە. ئەتانەوێت ئەو پرۆژەیە فراوانتر بکەن؟ ئەتانەوێت چۆن هاوڵاتی هۆشیار بکەنەوە؟ چۆن ئەم پەیامە ئەگەین لە ناو خەڵکەوانە؟ چونکە ئەمە گرنگە، وەکو خۆتان باسی ەکەن وەزارەتی تەندروستی هاتووەتە سەر خەت لەگەڵتانە کاڵێن کاریگەری ڕاستە و خۆی بۆ سەر تەندروستی هاوڵاتی هەیە. ئەوە ئەوی تازە باسمان کرد ئەو مادە کیمیایی ئەو مادەی تەبیعیە باسمان کرد، ئەو سروشتیە لە سروشدا بەخۆی وجودی هەیە. بەس ئێمە پێمان باشە ئەوەی کاغەز پەرەی پێ بدرێت لە کوردستان، ئەو دارانە بچێندرێت، وەکو هەندێک دار هەیە وەکو پۆلۆنیای باز دەکرێت ئەو دارە بچێندرێت و ئەو دارانە کە مەحمەلی کارگەی کاغەز سروشتی لێ دروست دەکرێت دابنرێت، ئەمە پشت نەبەستین بە سەرچاوە سروشتیەکان وەکو دارستانی سروشتی، ئەمە پشت بەستین بە سناحی مانە دارستانی دەستکردی خۆمان بوو لە بۆ ئینتاج بەکاری بینین. ئەو کارگانە بین لە هەرێمی کوردستان ئەو کارسی شتێکی وامان هەیە لە هەرێمی کوردستان دەبێت ئێستا چێنین لەمە دوای حکوومەتی هەرێمی کوردستان پێشنیارتان کرد لە کۆنفرانسەکە؟ پێشنیار کرا لەگە هەم وەزارەتەکان و هەروە لەگە دەستەی وەبەرهێنان و وەزارەت تەندروستی و لە هەم بابەتەکان ئێمە کاری لەسەر ئەو بابەتانە دەکەین، ئەو بابەتانەی کە دۆستی ژینگەن و ئەمە دەمانەوێت بەڕاستی برین کاریگەریەکانی لایلۆن ئێستا باس دەکەین چەند زۆرە معنی کاریگەریەکانی هەندێکیمان بۆ باس کە کاگازە کاریگەریەکان یان یەک جار زۆرە. ئەمە ئەگەر تەماشای بکەین لە هەرێمی کوردستان کاریگەریەکان چی بوو لەسەر بڵێن وەکو مثال ئەوەی بەرچاو مابن ڕوودا ئەو لایلۆنانە تازە باسمان کرد بێزگەوە کە تاسیری لەسەر جەستەی مرۆڤدا هەیە و تاسیر لەسەر ژینگەشدا دروست کردیە. بۆ نمونە ڕووبارەکانمان لێپیس دەکات ڕاستەوخۆ کاریگەری لەسەر هەمەجۆرتەنەوە بایلۆجی دەبێت هەمەجۆری زیندەوەران کە لەناو ئاودان کاریگەریشی لەسەوان دەبێت. بۆ نمونە ئەو لایلۆنە لەناو ناچێت بە مزریشی زۆر لەناو خاک دەمینێتەوە،
أو دبيته هو بلي برزبونه بلي جرمي. لا جزار أبي إما هاولاتي تشيو تشي شخوار دمني يجي أشكلو بريك لنا ولا لون أنا بينه أبو مالو كاتج لبازار يكرين بقى أوا برسيارة كب كم بوي زورون بلا هاولاتيان زرفي ليلون بوشي بكار ذهينين إما. والله. بوها مشتك. نا والله إسلام من دمين زرفي ليلون بكار نيتن أوكي بمرضي. هرشن ده نتوي قرتو كان. باز لواکات که به تاکوتای 2024 با کارهنانی پلاستیک ولانون کوتایی پی بید. اهریم کردستان توانه تا او ماوی بگات او آستی که هاوشانی ولاتانی دی که لیلون پلاستیک کوتایی پی بینید؟ بله، اما اتفاقیت کن هم بجداری. نمو رکوت نامانی ودلتا کن که بجداری دیده که حکمتی هریم کردستان با همان جگ وزار جنگ عراقی هر ول لو راپورتانی که ما داخلی دراسه دکین راپورتی که به نامی راپورتی پیشگداری نشتمانی کن پیلوتی اندیزی لبین دارن همش تا واضح باز دکریت بسی هم گران کاری کنی گران کاری بنای گران کاری کش بس همش تکتر کند دکریت او استراتژی او استراتژی دارستان استراتژی تا که همش استراتژی کت کند خود دکریت اوش یکی که دو بابتانی که اما کاری است دکین باشه دو پرسیار بو برستان امرو روزی جنگی هولر بو که گذاشت پرسیار که اوه بوچی روزی جنگی پارسگان تان جا کرد تو لیک دی بو یک روز تان تیاری نکرد و بو جنگی هریمی کردستان بله اگر سری که لجیان دا اورکا دنبینی همو روز هر بونه کروجه چی بودند را لذا خاصا لذا اون متحده و اورجانه داد بازیت دو خواهد و بونه من اما تماشا بکنیم روزی جهانی جنگمان هیا روزی بعدی برستمان هیا رامسارمان هیا همو او هر کس روزه که او روزه دلیل ده همو سال کنک دلیل او روزه دکات خالق با اگر درب کاتلو بابت کوانت صلاحی تی داد کرد، بس خالق دی بر دوام نسری بید. اوش دنبال زیاد بود خواتر. لسرت چی بنم؟ یک جیاتان کرد تو لهری می کردستان. هولیر بجی اسلامی بجی گرمیان راپر. استم لهری می کردستان خوش بختانه با واسطه کارساتی بین وی ک شازدی بین سر وی بین روز جنگی لهری می کردستانه. و هر وقت حکمت عراقش روز جنگی خویه هیا و هم هریم کردستانش روز جنگی خویه هیا پارسگاکانش پیمان باز روز جنگی خویه بی حتی وقت بکری قطاب خانه کانو شون کانی گشت کانش روزشی بخوان تخلیه بله چون روزک پیش جستی قطاب خانه کان بود روز جنگی قطاب خانه کان میگم حتی وانی گلی چند ایود امر روز جنگی بیت امش روز جنگی قطاب خانه کان بله بس زمانی همه قطاب خانه چی بخور روزشی جنگی ها بیت نه همه نه وند کان او هندان معنی خلق توعید کرد خلق هوشیار دبتو باشه کلا پروسه هوشیار بله او من دالانی که نه قطاب خانه کان میشکه چی صاف و درونی چی جستی چی باشه انها لو روزیان لبید ناتی تو لیاد نکن دلیل او روزی جنگی قطاب خانه کی میاد دوایدین روزی جنگی شارک مانه دوایدین روزی جنگی هریم کمانه دوای ولاتا کمانه کامل ناو خاک شعار دژین ولاتا کمانه دوایدین او روزی جهانیه معنی امید الله دتوانید لگز کیو حزب و بکات کار روزی و کو روزه لیادگاری کنی خود دادم نیت و او هر و امید الله نه با وسط او روزانه و اشتکانی لبیناتی تو سندی نمایش دبینن و کنی نمایش ریسایکلین و کو درساندن و کو آموزگاری کن که بودند دکتریت نوروجان دا. دست خوش. برای از نوری برای بری فرمانگی کارو بری هنری لدستی پاراس نوشا کردنی جینگا سواز بوی کام از بوی لگوان. سپاسی برای شنیدن دکم. دست خوش.